خوێندنەوەیەکی بەردەوامیان هەیە. حەتا ئیبن جەوزی لە کتابی ئەزکیا دەفەرمێتن، لە کتابی ئەزکیا دەفەرمێ هیشامی کەلبی دەفەرمێ مامەکم هەبوو، تەبعەن نارێ زۆر ئیسعاج بوو، بەس ئەها بە دیار دەکەوی زۆر ئیسعاج بووە، هەر دەگەیشتێ دەیگوو کورە هیشام ئەو لۆ قورئانی لەبەر ناکەی؟ دەرێ هەر بیزار ببووم مامم لەو لایە دەمگەیشتێ هیشام لۆ لەبەر ناکەی، لەو لایە دەمگەیشتێ هیشام لۆ لەبەر ناکەی قورئانی. دەرێ وتم وەڵایی توڕە بووم، وتم وەڵاهی نایەمە دەرێ هەتا قورئانی لەبەر ناکەم هەمووی. دەڵێ بە سێ ڕۆژان هەموو قورئانی پیرۆزم لەبەر کرد، سێ ڕۆژ، بە سێ ڕۆژان، ئیبن جەوزی لە ئەذکیا دەفەرموی بە سێ ڕۆژان هەموو قورئانی لەبەر کرد. تەماشا یەعنی ئەوە ئەو کەسە هیممەتی هەبووە، ئەو کەسە ویستویەتی بەڕاستی ئەو لەمبەرانە و ئەو ناخۆشیانەی هاتیتە پێش نەبوویتە ڕێگر، چونکە بەڕاستی زۆر جار وەی ئەمە ئەوەی کە زۆر زۆر گلەیی لێ بکەین چیە وەقتمان نیە هەر قسەی لەگەر کەسێکی دەکەی کاکە لۆ ناخینیەوە کاکە لەبەر چ ئەتوو مەسەلەن خەریکی خوێنەوە نی وەڵاهی وەقتم نیە پێ ڕاناگرم.